چونتنگاکان ئێستا داوامی دەست پێ نەکردووە ڕۆژی سێزەیمان دەست پێکا فەرمانگەکان ئەوە ئیمڕۆ چاوەڕێی ئەم بەیاننامەی ئێمە بوون چاوەڕێی ئەم هەڵوێستە بوون بە هیوای ئەوەین بە دەنگی بەیاننامەکەەوە بە دەنگی داواکاری مامۆسایانەوە بێن فەرمانگەکانیش هەر هەموویان بایکۆتی ناوەندەکان و شوێنەکانی خۆیان بکەن و بە هیوای ئەوەین مامۆسایانش بە هەمان شێوە ئەو بایکۆتە خۆڕزکەی کە لە پێشووە ڕوویداوە دیسان لە ڕۆژی سێزەی مانگەوە دەست پێ بکات سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ مولایەکان